ئیمامی ئیبن قەیم ڕەحمەتی خوای لێبێ دەفەرمێ هەر کەسێک زمانی ڕابێنێ لەگەڵ زیکری خوادا خوای گەورە زمانی دەپارێزێ لە قسەی لەغ و باتڵ و جوێندان. ئەوەی زمانی لەسەر زیکری خوا ڕاهاتبێ دەمی پیس نییە دوو لە ڕێی بەڕێزتان. دەم شڕ نییە، خراپ نییە، قسە بەمەکە و بەوەکە ناڵێ. بەڵام دەفەرمێ هەر کەسێک زمانی وشک بێ لە زیکری خوا ئەو ئینسانە دەبینی بەردەوام جوێنەدا بە ئەمەکە بەوەکە غەیبەتی ئەوەکە دەکا سوکایەتی بەوەکە دەکا چونکە زمانی لە زیکری خوا وشک بووە لە جیاتی زیکری خوا جوێنەدا لە جیاتی زیکری خوا خەڵکە شکێنێتەوە لە جیاتی زیکری خوا سوکایەتی بە خەڵکی دەکا لە جیاتی زیکری خوا گۆرانی دەڵێ چونکە زمانی وشک بووە لە زیکری خوا. بەڵام هەر کەسێک زمانی تەڕ بێ بە زیکری خوا، خوا لەو کەسانەمان بگێڕێ، دەبینی خۆی دەپارێزێ لە قسەی پڕوپوچ، لە جوێندان، لە سوکایەتی کردن، چونکە زمانی زمانی زیکرە، زمانی جوێندان نییە. بۆیە قوڕ بەسەر ئەو کەسانەی خاک بەسەر ئەوانەی کە زمانیان لە زیکری خوا بەدوورە.